ئەو بۆمبەی دوێنێ دانرایەوە مەترسیەکەی چییە؟ ڕۆژی غەدیر چییە و بۆچی ئەگەری ئەوە هەیە جارێکی تر عێراق بخاتە ناو گێژاوی ناکۆکی مەزەبی و تایفی؟ ئەم کاتەتان باش مانشێتی ستاندەرتان پێشکەش دەکەین. دوێنێ موقتەدا سەدر لە پەیامێکدا داوای لە پەرلەمانی عێراق کرد ڕۆژی غەدیر بە فەرمی بکەنە پشوو. ئەمە یەکەم جار نییە ئەو داوایە دەکرێت، بەڵام بەهۆی ناکۆکی قوڵ لە نێوان شیعە و سوننە ئەو هەوڵە سەری نەگرتووە. ڕۆژی غەدیر کە شیعەکان پێی دەڵێن جەژنی غەدیر دەکەوێتە ڕۆژی هەژدەی مانگی زولحیجە، ئەویش بە ڕۆژمێری کۆچی. شیعەکان دەڵێن پێغەمبەر محەممەد درودی خوای لەسەر بێت ساڵی دەی کۆچی لە حەجی ماڵئاواییدا لە ناوچەیەک کە بە غەدیری خوم ناودەبرێت و دەکەوێتە نێوان مەکە و مەدینەوە وتاری داوە کە تێیدا عەلی کوری ئەبی تاڵبی ئامۆزای وەک جێنشین و خەلیفەی موسڵمانەکان لە دوای خۆی دەستنیشان کردووە، بەڵام سوننەکان ئەوە ڕەتدەکەنەوە. هەموو ساڵێک لە ڕۆژی هەژدەی مانگی زولحیجە شیعە مەزەبەکان ئاهەنگ دەگێڕن و پێیان وایە لەو ڕۆژەدا پێغەمبەر ئیمامی عەلی وەک پێشەوای موسڵمانان دەستنیشان کردووە. شیعەکان ئەمە بە ڕۆژی نوێکردنەوەی بەیعەتدان بە ویلایەتەکەی ئیمام عەلی و مەزهەبەکەی دادەنێن. هەر بۆیە موقتەدا سەدر داوا دەکات ئەو ڕۆژە لە عێراق بکرێتە جەژن و پشووی فەڕمی. لە بەرامبەردا سوننە مەزهەبەکان بەمە تووڕە و نیگەرانن. لە وەڵامی ئەم داوای سەدریەکاندا هەر دوێنێ لە وتاری هەینیدا عەبدولوەهاب سامەڕایی کە خەتیبی مزگەوتی ئەبو حەنیفەیە گوتی ئەگەر غەدیر بکرێتە پشووی فەڕمی دەبێ ڕۆژی بوونە خەلیفەی عومەری کوڕی خەتابیش بکرێتە پشووی فەڕمی. لەسەر ئاستی سیاسیش سوننە مەزەبەکان دژی ئەوەن لە پەرلەمانی عێراق ئەم پڕۆژەیە بکرێتە یاسا و ناڕەزایەتی گەورەی لەسەر دروست بوو. موقتەدا سەدر ڕابەری ڕەوتی نیشتیمانی شیعە لەبارەی ڕۆژی غەدیر ڕایگەیاند، پێویستە ڕۆژی غەدیر کە هەژدەی مانگی ئایارە بۆ هەموو عێراقیەکان بکرێتە پشوو. هەروەها وتیشی، ئەگەر پەرلەمانی عێراق دەنگ بە جەژنی غەدیر نەدات، دەبێت ڕووبەڕووی محەمەد و عەلی ببنەوە. ئەو داواکارەی سەدر دوای ئەوە دێت مانگی ڕابردوو ڕەوتی شیعەی نیشتیمانی ڕاگەیاند پێدەچێت پێچەوانەی تاکتیکی سیاسی ڕابردوو کە داوای دەکرد چیتر چاو نەخرێتە سەر ناکۆکیە مەزهەبی و تایفی و نەتەوەیەکان و لە دەوری پرۆژەی نیشتیمانی عێراقی کۆ ببنەوە ئێستا لە تاکتیکی نوێدا دەیەوێت وەک مەرجەعی سیاسی شیعەکانی عێراق دەربکەوێت. هەر شاد بن.